چیرۆکی سەرچی ئەم دیدارە تۆڵاپۆڵا خۆش نابوو. ئێمەش وەکو قوتابیانی ڕاگەیاندن کۆمەڵێک پێکەوە ساین بە وەکو کارێکی خۆبەخشی ئەم کۆنفرانسەمان ڕێخست. ئامان زمان دابینکردنی هەدیکارە بۆ ئەو دەرچوانەیە کە زانکۆ چاوا دەکەن لە کەتی تابەت هەدیکاریان بەدەست ناکەوێت. ئامان سەرچی ئەوەیە و دانیشتن لە نێوان ژووری بازرگانی و سەرۆکی زانکۆ بزانین هۆکار چییە. زانکۆ دەرێ تەلەبەی باشمان پێگەیاندە، قوتابی باشمان پێگەیاندە، کەرتی تایبەت ئەو قوتابیانە وەرناگری. ئەگەر ئەزموونیان هەیە و باشن هۆکار چی وەرناگیرن. باز لە کەرتایبەت دەکات بۆچی دەرچوانی زانکۆ کەمان دا نامەزرێن لە دوای تەخەڕووچکردن و بەزم و ڕەزم؟ لەبەرەوەی ڕاگەیاندن دەسەڵاتی چوارەمی لەبەردەستە، هەر ئیڤێنتێک بکە، هەر کۆنفرانسێک بکە، یعنی دەنگ دەداتەوە زیاتر بیرۆکە لەلایەن ئێمە. لەبەر حەزمان لە چالاکیە زیاتر ئەو کاک تۆڵاپۆڵا، یعنی بیرۆکەکانیان زۆر زۆر باشە و دەنگ دەداتەوە، یعنی توان بتەواوی بە چالاکییانە ئیش بکەن. پەیامی ئەوە دەگەیەنین کە قوتابی دەتوانێت لە دوای دەرچوونی بتوانێت دابمەزرێ، یعنی کۆڵ نەدا، بتوانێت لە کاری خۆبەخشی بەشدار بێت و بتوانێت لە شوێنێک دابمەزرێ و کار بکە. ئێمە ئامانجمان ئەوەیە ئەو قوتابێنێکی خاوەن بڕوانامەن کە لە بوارێکی شایستە و پێرفێکت داخوێندنیان تەواو کردووە لە کەرتی تایبەت دابمەزرێن و ئەو زەختە زۆرەی سەر حکوومەت کەم بکەنەوە، یان بە هەر زۆرێک بێت هەلیکاریان دەست بکەوێت. بیرۆکۆ پلەندانانمان وا بووە کە زنجیرە دیدارێک ئەنجام بدەین، بەڵام ئەوەش پێویستی بە ئیمکانیەتێکی زۆرە و لە ئێستادا ناتوانم بڵێم درێژە بە دیدارەکانمان دەدەین یانە، بەڵام لە پلانماندا هەیە چەندین دیداری دیکەش ئەنجام بدەین. تاوان یەکەم دیدارە و پێمان وایە هەر کۆتا دیدارێک دەبێت و ئەزموونێکی سەرەتاییمان هەیە. تاو شارەزای فکرە و کارەکە نەبوونا، ئەمە ڕێگایەکی باش بوو بۆی لە کارەکە تێبگەین و بتوانین چۆن ئامانجەکانمان بپێچین. ئێمە لەگەڵ کونسوڵخانەی وڵاتانی بیانی هەماهەنگیمان هەیە و کۆمەڵێکی زۆری هەلیکار بە شێوازێکی ئۆنلاین بڵاو دەکەینەوە و هەوڵی دامەزراندنیان دەدەین لە کەرتی تایبەت. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دوا ڕۆژ بکەن.